بەڕێزان سڵاوتان لێبێ و ئێوارەتان باش هیوای تەندروستیەکی باش بۆ هەموو لایەکتان ئەخوازین خۆشحاڵین بە یارمەتی هاوکارانم ئەم ئێوارەش لە پڕۆگرامێکی نوێدا دەبینەوە میوانی ماڵەکانتان بەو هیواین کە پڕۆگرامێ بێت بە دڵی ئێوەی ئازیز و خۆشەویست بێ خۆشەویستان بۆ ئەم ئێوارە میوانداری دکتۆر ڕێبوار سەعیدمان کردووە کە بەڕێزیان شێوەکارن و لە هەمان کاتیشدا بەڕێزیان ڕاگری کۆلێژی هونەرن لە زانکۆی سلێمانی و ماوەی چەند ڕۆژێکە پێشانگایەکیان کردۆتەوە لە ڕێی تۆڕی کۆمەڵایەتیەوە بڵاوی کردۆتەوە ئەمانەوێت باس لە پێشانگاکە بکەین کاک دکتۆر زۆر بەخێر بێیت. زۆر سپاست دەکەم. سپاس بۆ ئامادەبوونی بەڕێزتان. سپاس بۆ ئێمە ئەم بەڕێزتان. ئێوارە خۆشحاڵین کە بەڕێزت لێرە بینین. منیش هەروەها زۆر خۆشحاڵم. زۆر سپاس دووبارە بەخێر بێیت. کاک دکتۆر گەر باسێکی پێشانگاکەمان بۆ بکەیت کە پێشانگاکەت بە ناونیشانی ڕەنگەکانی ژیان هێڵی دابڕانە. لە ڕاستیە ئەمە نۆهەم پێشانگایە کە لە ڕێگەی تۆڕی کۆمەڵایەتیەوانێ بڵێین لە سەردەمی کۆرۆنایە لە سەرەتاوانێ هەوڵم ماوە هەر ماوەیەک ئەو گوزارشتکردن لەو کارەساتەی کە سەرپاکی دنیای گرتۆتەوانێ و ئێستاش زۆر بە خەستی لە ناو ئێمە کاریگەری زۆر نێگەتیفی هەیە زۆر لە ئازیزانمان لە دەسا زۆر لە هاوڕێکانمان لە دەسا لەم پێشانگایە ئەمەوێ باسی ئەو ئەهمیەتی ژیان، ڕەنگەکانی ژیان کە ژیان چەند ناخۆشە، چەند کارەساتە، بەڵام ئەهمیەتی خۆی هەیە و بەهای خۆی هەیە. لەناو ئەوە هێڵی دابڕانمان هەیە. دابڕان لە لەناو ئەو ژیانە جوانەیە کە هەیە چۆن دابڕان ڕووئەیا کە بەشێکی ڕەنگە خەمساردی ئێمە بێت کە ڕەنگە پرسیارێکی زۆر قووڵ بێت بۆ ئێمە سەرەتا بەو شێوە توندەوانێ، بەو خۆپارێزییە توندەوانێ هاتینە ناوەوانێ و دوایی بەشێ بە شێوەیەکی گشتی دەستبەردانێکی گەورە هەیە. ئاسایی بۆتەوانێ. یانی کارەسات لەوایە کە تۆ وا لێ بێ بەهای ژیان ئەونە بێ بەها بێت کە گوێ نەیەیتە خۆپارێزی لە ناو ئەم کارەساتەیا. بەوەش لە دەسانی زۆر لەو ئازیزانە بەشێک لە مانا نەبوونی بەهاکانی ژیان کە ئەمڕۆ هەستەکەی بەشێکی زۆری دنیای گرتۆتەوە. لێرە پرسیاری جدی من لەسەر لەم پرۆژەیە لەوەدایە کە دەکرێ هەموومان بە شێوەیەکی کە بە شێوەیەکی پۆزەتیڤ بڕوانینە ئەو ژیانە چەند تاڵ بێ چەند ناخۆش بێ ئەمە زەمەنێکە و کۆتایی پێیە بەڵام ناکرێ هەروا بێ بێ ئەهمیەت تەماشای بکەین بەڕاستی من کە لە ڕێگەی تەلەفزیۆن و یا لە ڕێگەی کاتێک کە تێپەڕی بە دەگمەن ئەبینی خەڵک ماسکی پێ بێ بە دەگمەن خەڵک ئەبینی یانی ئەم ئەمە بەڕاستی بەشێک لەو خەمناکیەیە کە ئینسان بیری لێ کاتەوانێ ڕاستە کارەساتەکان زۆرن لە ڕووی سیاسیەوە لە ڕووی اقتصادیەوانێ لە ڕووی کۆمەڵایەتیەوانێ بەڵام ئەمانە مانای ئەوەی نییە کە ئێمە ئەونە بێ بەهایانە تەماشای بەهاکانی ژیان و مانەوەمان بکەین لە ناو پرۆسەی ژیانە. ڕاستە کاک دکتۆر کەواتە با ئەمە هەر گرێ بدەینەوە بە کاری هونەریشەوە بەداخەوە بەوەی بارودۆخی کۆرۆنا ئەو ڕەوشەی کە بەڕێزیشت ئێستا باست کرد کە بینیمان ژیان بە شێوەیەکی نایاسایی وەستا بوو بەڵام ئێستا هێواش هێواش کە ئاسایی ئەبێتەوە ئەکرێت کاری هونەریش بەو شێوازە ئاسایی بێتەوە و بەردەوام بێت نەوەستێت وەکو بەڕێزت لە سەردەمی کۆرۆناشدا باست کردووە چەند کارێکت کردووە ئەمە گرنگی خۆی هەیە و بەڕای تۆ گرنگە کە کاری هونەری بەردەوام بێت و نەوەستێت؟ من پێم وایە گوێزانەوەی گەلەریەکان بۆ ناو تۆڕی کۆمەڵایەتی ڕاستە یانی تۆ کاتێ بەرامبەر ئۆریجیناڵ بوونی کارێکی هونەری ئەوەستیت شێوە ئیحساسێکی کەت هەیە جۆرە بڵێن بەرکەوتەیەکی کەیە تاکو بەرامبەر شاشەیەکی دیجتەڵی ئەوەستی کارێکی هونەری ئەبینی بەڵام لە حاڵەتی ئەوەی کە بوونی گوێزانەوەی گەلەرێکان بۆ ناو تۆڕی کۆمەڵایەتی بەشێکە لە بەشداری کردنمان بەشێکە لە لە دایالۆگ بەستن لە بەینی ئێمە و هاوڕێکانمانە لە بەینی ئێمە و ئەوانەی کە ئارەزوومەندن لە کاری هونەریە دەکرێ گفتوگۆ دروست بکرێ دەکرێ ڕوئیای جیاوازی بینینی یەک بۆ کارەساتێک ئێمە ببینین کە ئێستا سەیرەکەی لە ناو تۆڕە کۆمەڵایەتەکانی دنیایە پێشانگاکان ڕوو لە زیادبوونە بە پێچەوانەی جارانەوانێ کە تەرکیز لە ناو هۆڵەکانا بوو تەرکیز لە ناو گەلەری و مۆزەخانەکانا بوو ئەمڕۆ نا ئەمڕۆ گوێزانەوەیەک هەیە کە من پێم وایە دوای کۆتایی کۆرۆناش بڵێن پلاتفۆرمێکی کە دروست دەبێت کە کاری هونەری لێ نمایش بکرێ ئەویش سۆشیال میدیایە. یانی پێت وایە کە کاری هونەریش بگوازرێتەوە بۆ نێو سۆشیال میدیا وەکو زۆرێک لە ئەو شتانەی کە لە ژیانمانە هەن لە ئێستادا لە نێو سۆشیال میدیا هەن؟ بە دڵنیاییەوانێ یانی ئێمە ئەوەمان بیر نەچێت سۆشیال میدیا ئەو پردەی پەیوەندییە کە ئینسانەکان لەم سەری دنیا بۆ سەری دنیا پێکەوە بەستێتەوانێ بەڵام ئەوەشمان بیر نەچێت تۆڕی کۆمەڵایەتیش دیوە نێگەتیفەکەی خۆی هەیە ئالوودەبوونی خۆی هەیە کە ئێمە کاتێ هەموو شتەکانمان لە ڕێگەی تۆڕێکی کۆمەڵایەتیەوە یا لە ڕێگەی شاشەیەکەوە پێگا لەو کاتە بەشێک لەو ئۆریجیناڵەتیە لەو ئەسالەتە لەو بڵێن وێنەی بەرکەوتەی ئێمە لەگەڵ کاری ئۆریجیناڵە لە دەسەین بەڵام حاڵەتی ئەوەی پرسیارەکە ئەمەیە ئایا ئێمە نەتوانین سوود لەو پلتفۆرمە وەربگرین یا نا یانی کامەیان دیوە پۆزەتیفەکەیە بۆ حاڵەتێکی حەتا بۆ داهاتوو ئێمە بتوانین سوود لەو پلاتفۆرمە وەربگرین بۆ ئاڵوگۆڕی کاری هونەری و کاری ڕۆشنبیری و کاری کۆمەڵایەتی. گرنگە بزانین لە کاتی پێویستا چی هەنگاوێک دروستە بۆی کە کارەکان بەردەوام بن. زۆر ڕاستە. زۆر باشە ئێمە ئەچینە سەر کارەکانی بەڕێزت با لە ئیشەکانەوە دەست بکەن کاتێک کە ڕوانینە کارەکانت دەبینیت باکگراوەندێک هەیە لە ئەم باکگراوەندە ڕەنگی سەوز تیا بەدی ئەکرێت بە ڕەنگی تۆخ و بە ڕەنگی کاڵەوە ئەم ڕەنگانە بۆچی بۆ ئەمانەت هەڵبژاردووە؟ لە ڕاستیا گەر تۆ تەماشای کارە پڕۆژەکانی کە بکەی هەر پڕۆژەی هەڵگری دنیابینینێکە چ لە ڕووی کارەکانیش بەڵێ لەسەر شاشە چ لە ڕووی ڕەنگەوە چ لە ڕووی فۆرمەوە مەسەل ئەم کارانە کە بە مانای ڕەنگەکانی ژیان سەوز عادەتەن ئەو ڕەنگانە گەشانەیە کە ژیان وێنای ژیانمان بۆ ئەکا یا بڵێن هێمایە بۆ ژیان هێمایە بۆ زیندووبوونەوە هێمایە بۆ بەردەوام بوون لەناو ئەم ڕەنگە سەوزەیە سێرەکەی ئینسانەکان بە ڕەنگێکی ڕەساسی یا هەنێ کات فەقەت هێڵی خطوطی خاریجی ئینسانەکان دیاری کراوە فەقەت هێڵەکان دیاری کراوە لێرا ویستومە ئەو کۆنتراستە ئەو دژبەیەکە ئەو شەڕەی کە لە نێوانی ژیان و مەرگا هەیە بڵێن بەو ستایڵەی خۆم بەرجەستەی بکەم. زۆر باشە کاک دکتۆر گەر بینین گەر سەیرێکی کارەکان بکەین فیگەرە بینین لە چەقی قورساییدا بۆ؟ لە ڕاستیا من هەر بە شێوەیەکی گشتی یانی هونەرمەندێکم کە زۆر تەرکیزم لە فیگەرە، فیگەر بوونی چ ئینسان چ ئاژەڵەکان بەشێکی ئەساسی ناو کارەکانی منە کە لە ڕێگەی ئەوانەوانێ من گوزارشت لە لە پرۆژەکە ئەکەم. بۆیە زوربەی کات بوونی فیگەر لە ناو کارەکانا ئامادەیی سەرەکی هەیە. بەڵێ باسی ڕەنگەکانمان کرد دەبینین لە زۆربەی تابلۆکانە چەند ڕەنگێک بەدی ئەکرێت لەوانە سپی و ڕەش و ڕەساسی و سووریش لە هەندێک چەقدا بەدی ئەکرێت. وەکو وتم مەسەل هەر پرۆژەی مەسەل ئێستا گەر تەماشای پرۆژەکانی کە بکەی مەسە پۆرترێتەکانی سەردەمی کۆرۆنا ئەمە زۆر هەوڵم ماوە مەسەل بە ئەکریلیک کاریان تیا بکەم کە هەموو ڕەنگەکان تایە ئامادەی هەیە مەسەر چوارگۆشەکانی سەردەمی کۆرۆنا باگراوند بە شێوەیەکی بڵێن ڕەنگی پرتەقاڵی زاڵە هەمووی گرتۆتەوە یانی ئەو کۆنتراستە یا بڵێن ئەو ڕوئیایەی کە ڕەنگ ئەتوانێ بییا بە تۆ ئەو ئاماژەیە چونکە ڕەنگ زمانە تۆ لە ڕێگەی زمانی ڕەنگەوانێ ئاماژەیەک ئەیەی بە بینەر کە چۆن کارەکەت لەگەڵ ئەم باگراوندا دەگونجێنی ئاماژەکان هەنێک کات ئاماژەی ئاگادارکردنەوەیە مەسەلەن من لە پرۆژەی یەکەما هەوڵم داوە ئەو ڕەنگە زەردە تۆخە بەکاربێنم کە زۆر کات مەسە لەسەر شەقامەکان بۆ ئاگادارکردنەوە بەکاریە. ڕەنگی زەرد ڕەنگێکە کە بڵێن قودرەتی بینینی زۆر لە دوورەوە لە هەموو ڕەنگەکان زیاترە. مەسەل لە سەرەتای کۆرۆنایە باڵ مەدە بە کۆرۆنا با نەفڕێت. تۆ ئاگادارەکەمەوانێ بە ڕەنگێکی ڕەش لەگەڵ ئەو ڕەنگە زەردە یەکسەر ئاماژەی ئایکۆنی هەیە، ئاماژەی دەلالەتی هەیە، یەکسەر تۆ ئاگادارەکاتەوانێ یەعنی ئەمە ترسێکە، ئەمە ئاگاداربوونەوەیەکە بۆ بینەر بەپێی ڕەنگەکە. دوای ئەوە بە پێی پڕۆژەکان ڕەنگەکان دەگۆڕێ. بە شێوەیەکی گشتیش من حەزەکەم یا هەر کارەکانی من بەو شێوەیە کە بیر لە پڕۆژەیەک ئەکەمەوە هەم بیر لە تێماکە ئەکەمەوانێ کە فیگەرەکانە هەم بیر لە ڕەنگەکان ئەکەمەوە. ئەمەیە هەمی لە ماڵێ بچێ کە تۆ دێیت هەست کەی ستایڵێکی تایبەتە یاخود ڕوئیا یا وەرزێکی تایبەتە لە ڕەنگ لە ناو کارە هونەریەکانە. زۆر باشە هەر پێشانگاکەشت هەر بەو ناوە کردو ڕەنگەکانی ژیان و هێڵی دابڕان بەڵێ پێم وابێت ڕاستە هەر بۆ ئەو بەڵێ. ناوەیە کاک دکتۆر گەر زیاتر لە کارەکان ورد بینەوە دەبینین فیگەری مرۆڤ بەدی دەکرێت لە نێر و مێ بەڵام بە تێکشکاوی ئەگەر زیاتر لە فیگەرەکان وردەبینەوە لە مرۆڤ دەرەچێت ئاژەڵێک شێوەی ئاژەڵێکمان پێ ئەدات ئەگەر باسێکی ئەومان بۆ بکە یاخود ڕوونکردنەوەیەکمان بۆ بێت زانین تێڕوانینی تۆ چییە بۆ ئەمە تێڕوانینی من بوو ئەمە بزانم تێڕوانینی تۆ چییە؟ بەڵێ لە ڕاستی هەنێک کات من زۆر لە کارەکانم سوود لە ئەفسانەی کۆن وەرەگرم لە میسۆلۆجی کە زۆر کات ئەو ئەفسانانەی گەر ئێمە بگەڕێنەوانی بۆ 2000 ساڵ سەیرەکەین ئەم سەرزەمینەی ئێمە پڕە لە لە چیرۆکی ئەفسانەیی حەتا چیرۆکی چیرۆکەکانمان کە لە بڵێن باو و باپیرانمانەوە ماونەتەوانێ هەمی پڕە لەو فیگەرانە پڕە لەو شکڵانەی کە شکڵی لە ئادەمی دەرەچێت. هەتا ئەگەر بگەڕێینەوە بۆ خوێندنی ناوەندی و ئەو کتێبانەی کە بە تایبەت کتێبی مێژوو لە سەرەتاشدا باسی ئەوەم کرد دەمانبینی کۆمەڵێک وێنە هەبوون یاخود ئەو وێنانەی کە لەسەر ئەشکەوتەکان لەسەر بەردەکان هەڵکەندرابوون ئەو شێوەیان ئەدا و تۆش دووبارە گەڕایتەوە بەسەر ئەوە. بەڵێ بەڵام بە شێوەیەکی مۆدێرن مەسە دونەڕێن ئێستا گای باڵدار گەر تۆ تەماشایەکەی سەری ئینسانە باڵی هەیە و. بەڵام ئەوە ئەفسانەییە و لە واقیعا نەبووە. بەڵێ هەنێک کات کاری هونەری من زۆر سوود لە وەرگرتنی ئەفسانە لە لە چونکە ئێمە سەرزەمینی ئێمە سەرزەمینی کوردستان وەکو وتم وڵاتێکە پڕ لە ئەفسانە پڕ لە چیرۆکی دێرین کاری هونەریش چۆن ئەتوانی تۆ سوود لەو چیرۆکانە ببینی نەک بە کۆپی کردنی هێنانی بەڵکو بە ڕۆحێتی وەرگرتنی ئەو ئەو چیرۆکانە بۆیە زۆر کات لە کارەکانمە فیگەرەکان دەستنیشان نییە ژنە یا پیاوە لەوێ جەندەر ڕوونیە هەیە بۆ من من باسی ئینسانەکەم یانی لەوێ بۆ من بەڵام مەسەل پرۆژەیەکی کەمانەیە هەر لەم کۆرۆنا و جەستەی ژن لەگەڵ بەڕێز هاوڕێ ئازیزم دکتۆرە نەزان بەگیخانی من 20 تابلۆم دروست کردووە کار 20 تابلۆکە ئەبینی ئافرەتە بە ڕوونی بە جل و بەرگە ئاڵ و واڵاکانەوە بە زەخرەفەوانێ بە ینی لەوێ مەبەستە کە کار لەسەر توندوتیژی ئەکەین. ئەکرێت باسێکی ئەو پڕۆژەیەشمان بۆ بکەیت بزانین ئەم پڕۆژەیە ئەو چیە لە پڕۆژەیە بەردەستە؟ دووەم پڕۆژەم بوو لە ڕاستییا کە لەگەڵ دکتۆرە نەزەند باسی ئەوەمان کرد کە توندوتیژی لە سەرەتای چەند مانگی کۆرۆنایە لە دنیایا بەرز بۆوە حەتا لە وڵاتێکی وەکو بەریتانیا گەیشتە سەی 35 ی توندوتیژی زیاد لە جاران لە وڵاتانی وەکو مەکسیک گەیشتە سەی 50. هۆکاری ئەو زۆر مانەوەی بۆ پێکەوە یاخود؟ بێگومان کاتێک کە پیاو خان لە ماڵەوە ماڵنشین ئەکرێ دەرەوەی لێ ئەتەنرێ ئەو کاتە ڕەدفعلی توندوتیژی ڕەنگەیاتەوانێ یا هەر بڵێن ئەمە یەکەم جارە ئینسان ماڵنشین بکرێت و توانای چوونە دەرەوەی نەبێ لەو کاتە توندوتیژەکان بەرەو بەرزی ئەڕوا کە خۆشبەختانە لە کوردستان بە پێی ئەو سەرژمێرییە لێرە دابەزی. ئیتر ئایا تا چەند واقعی ڕەقەمەکە لای ئێمەیە یا نییە، بەڵام بەو نیسبەتەی کە لە زۆر وڵاتی دنیایا بەرز بۆوانێ، لە کوردستان بەو ڕێژەیە بەرز نەبۆوە. هەتا کۆمەڵێک چیرۆکی لەسەر دروست کرا کە پیاوەکان بە تەواوەتی خێزانەکانی خۆیان ناسیوە، ماڵ و مناڵی خۆیان ناسیوە، خۆشەویستی نوێ بۆتەوە لە نێوانیانا. بێگومان ئەم یانی تۆ هەر شتێک ئەگری لە ژیانا دوو دیوی هەیە حەتا کارەساتەکان دوو دیوی هەیە کارەساتە بەڵام دیوی کارەساتیش ئەوەیە کە تۆ دیوێکی کەی ئینسانەکان ئەناسی بەرخوردی ئینسانەکان لە ڕۆژە ناخۆشەکانا چۆنە ئێمە هاوڕێکانمان فەقەت لە کاتە خۆشەکانا ئەناسین بەڵام تەجرەبەی ژیانی واقعی ئەوەیە لە کاتە ناخۆشەکانا چۆن معامەلەی تۆ ئەکەن چۆن ئامادەییان هەیە بۆ بەستنی ئەو پردی پەیوەندی خۆشەویستی و کۆمەڵایەتیە. ڕاستە مەسەل کۆرۆنا ئێمەی بە ئاگا هێنایەوانێ مەسەل لە سەر ژینگە مەسەل مەسەلێکی لەو شتانەی کە ئێمە بێخەم بەرامبەر ژینگەیەک وەستاوینەتەوانێ کە هەستەکەین حەقمانە چی بەرامبەرەکەین بیکەین بەڵام لە پڕێگا ژینگە بەو شێوەیە ئەوەستێتەوانێ کە ئەڵێ تۆ مافی ئەوەت نییە چونکە هەر دەستدرێژییە بۆ سەر ژینگە ئەبێتە مای ماڵوێرانی داهاتووی بەشەریەت بۆیە ینی لە ناو بڵێن لە سەردەمی کۆرۆنا بەشێک لەو هینا ینی من هەستەکەم زۆر ئیسیفادەیە بوو ئینسان نەک ئەوەی کە ئاشنا بێ بە خێزان و بە بەوەی کە لەگەڵیاژی دایکە باوکە ئاشنا بوونەوە بە خود چونکە ئێمە هەمیشە سەرقاڵین هەمیشە ژیانمان پڕ بووە لە کار و پڕ بووە لە دنیای دیجیتەڵی و پڕ بووە لە دنیای میدیاکان بەشێک ئەوەی کە ئینسان بیر لە خودی خۆی ئەکاتەوە دەچێتەوە ناو خۆی مەسا من زۆر لەو هاوڕێیانم لەو فەترەی کۆرۆنایە ئەڵێ شانسی ئەومان نەبوو یادەوەری خۆمان نووسیەوە کۆمەڵێک کتێب کە لە ژیانمانە دامان نابوو فەقەت لە مەکتەبەکانە شانسیەوە بیان خوێنینەوە یعنی دیوی پۆزەتیفی ئەم بڵێن کارەساتە ئەو دیوەیە کە ئینسا بە ئاگاێنێتەوە بەرامبەر ژینگە بەرامبەر خود بەرامبەر کەسەکانی دەوروبەرێ هەروەها پرسیارگەلێکی گەورە ئایا مرۆڤ لەو چرکە ساتانە دەتوانێت چ ببەخشێ دەتوانێت چ وەرگێ ئەمە هەمووی ئەو بڵێن دایالۆگانەیە کە لەم سەردەمە جیاواز لە هەر سەردەمێکی کە بەرەو ڕووی هەرێکەمانە بێتەوانێ و بڵێن بۆتەوە. ڕاستە زۆر ڕاستە بێگومان ئەمە هەر تەنها لەسەر مرۆڤایەتی و لەسەر ژیان نەبوو لەسەر کاری هونەریش کاریگەری هەبوو ڕۆیای هونەرمەندانی گۆڕی بوو کۆمەڵە گۆڕانکاری دروست کرد لەسەر کارەکانیان و کاری جیاوازیش با ئێمە بگەڕێینەوە بۆ دووبارە سەر ڕەنگ لە ئیشەکانی تۆدا مەبەستت لە ئیش لە ڕەنگی ڕەساسی و سپی و ڕەش چییە کە پێم وابێت تەنها یەک کاریانت یەک ئیشە کە ڕەنگاو ڕەنگە ئەوانی تر بە ڕەنگی ڕەساسی و سپی و ڕەش کراوە زیاتر تیا بەدی ئەکرێ بۆ؟ لە ڕاستیا من یانی کارەکانی کەم بە شێوەی گشتی پڕ ڕەنگە هەتا مەسەل من پرۆژەیەکم بۆ هەڵەبجە کرد بۆ 5000 شەهیدی هەڵەبجە هەمووی پڕ ڕەنگە چونکە ژیانی کوردەواری کلتوری ئێمە کلدورێکی پڕ ڕەنگە مەسە سەیری فەرشی کوردی کە سەیری جلوبەرگی ژنانمان بکە کچانمان بکە مەسە لە لادێکانە لە ئێستەیانە مەسەر 20 ساڵ لەوە بەر مەسە لەو فۆتە کۆنانەی لادێ گەر تۆ تەماشا بکەی وا ئەزانی لە شاییان وا ئەزانی ئاهەنگە بەڵام ژیانی نۆرماڵی ئەوانە کە ئەچیتە ماڵێکی لادێی کۆنەوانێ ڕەنگە ئێستە نا فەرش و ئەو ڕەنگانەی کە لەناو ئەو ماڵایە بە حوکمی ئەوەی کە وڵاتی ئێمە وڵاتێکی سارد بووە دایمە پێویستی بەو ڕەنگە گەرمانە بووە کە باڵانسی ئەو ساردی و گەرمیە بهێڵێتەوە لە کاری هونەریە وەکو وتم من کارەکانم بە شێوەی گشتی پڕڕەنگن هەر خۆشم زۆر حەزم لە هینە یعنی ڕەنگ وەکو کللتور دووهەم وەکو هێما سێ وەکو زمانی کاری پڕۆژە مەسەل بەکاری بێنی بۆیە وەکو سەرەتاش وتم بۆ هەر پڕۆژەیەک من هەوڵم ماوە هەنێ ڕەنگ دابنێم ئەو ڕەنگانە یعنی ئیختیزال کردنی ڕەنگ مەسەل ئایا دەکرێت تۆ فقط بە ڕەش بە ڕەش و سپی کارەکە ئەنجام بەی ئەگەر توانیت لە ڕێگەی ڕەش و سپیەوە پەیامەکەت بگەیەنی ئەوە وازی لێ بێنە ئەگەر توانی ئیزافەی ڕەنگێکی بۆ بکەی کە لە دنیا بینینی پڕۆژەکەیە جێی بێتەوانێ بیکە بۆیە لەو کارانەیە ویستومە ڕەنگەکان پەیامێکی خۆیان هەبێ وەکو پەیامی پڕۆژەکە دووەمیش جیاواز بێ لە پڕۆژەکانی پێشووتر کە من ئەنجامم داوە چونکە بۆم گرنگە پڕۆژەکان دووبارەبوونەوەی پڕۆژەکانی کە نەبێ گۆڕانکاری لەمە مەسەیسان پڕۆژەیە لەگەڵ ئەوانی کە هێڵی دابڕانەکە ئینسانەکانە دوو دوو ئەبینیت لێک دائەبڕێ مەسە ئەوانی کەنە یەک فیگەرە و فیگەرەکە لەگەڵ خۆیا معامەلە ئەکا لەگەڵ کەسێکی کەیە. فیگەر فیگەرەوە بەڵام سەیرەکەی نزیک بوونەوە و پێکەوە لکان هەیە لە نێو بەڵێ یانی ئیشەکانتا. تۆ من لێرە باسی هێڵی دابڕانەکەم. بەڵێ. یانی ئێمە میللەتێکی کۆلێکتیڤی میللەتێکین دایمە میشە حەزمان بە بە کۆبوونەوە و بە یەکتر بینین و بە تێکەڵی کۆمەڵایەتی هەیە. یانی وای لێ کردوین ئەم تێکەڵ کۆبوونەوە و نزیک بوونەوانەمان کە ناتوانین بەبێ یەک بین یاخود بەبێ یەک هەر کلتوری ئەو یانی میللەتی کورد میللەتێکی وەکو وتم مەسەل هەرێکەمان بگرە یانی مرۆڤی کۆمەڵایەتین چونکە هەر ژیانمان وابووە چ لە گەڕەکە چ لە مەکتەبا چ لە ناو کەس و کارە مەسە موناسەبەتەکان جەژنە موناسەبی عید میلادە نازانم نەورۆزە ئەمانە ئێمە میلەتێکین حەزمان بەو ینی دانەبڕاوین لە دیوە کۆمەڵایەتێکە بۆ منیش لەم پرۆژەیە ئەو دیوە کۆمەڵایەتیە کە بەهای خۆی هەیە ڕەنگە بەشێکی دیوێکی نەگەتیفیشی هەبێت بۆ زۆر بەشداریکردنی داخڵبوونی کەسان بە ژیانی تایبەتیمان، بەڵام دیوێکی پۆزەتیفی ئەوەیە کە ئێمە کائینێکی کۆمەڵایەتین، کاتێ لەو دنیا کۆمەڵایەتیە کەسەکانمان، ئازیزەکانمان لێ دائەبڕێ هەست بە شکستێکی ڕۆحی ئەکەین کە زوو سارڕێژ نابێ لە ناخمانا. کاک دکتۆر. بێگومان هەر باسی ئەوەشمان کرد کە لە ئیشەکانە کاتێک کە تێ ئەڕوانیت کاتێک لە ئیشەکان ئەڕوانی هەریەکە و تێڕوانینی جیاوازی هەیە بەڵام ئەمەیان تێڕوانینی منە بۆ ئیشەکانی تۆ هەست ئەەکەیت لە ناو ئیشەکانە مرۆڤ لە قاڵب دراوە بۆچی ئەمە پەیوەستە بە ئەو ژیانی ئێستادا کە لە هەمومان لە قاڵب دراوین و یەک ڕیتممان بۆ دیاری کراوە جوانە ینی کاری هونەری دەقێکی داخراو نییە یانی ڕەنگە هینێکی جوانە ئەو سەرنجە ئەگەر من بیبەستمەوانێ بە کۆرۆناوانێ کە بابەتەکە لەسەرەوەیە و سەردەمەکە ئەو پرۆژانەی کە پێشتر من کردومە ئینسانەکان لە بازنا لە قاڵب دراون هەنێکیان لە سێگۆشە هەر بە ناوی سێگۆشەکانی سەردەمی کۆرۆنا چوارگۆشەکانی سەردەمی کۆرۆنا تێگە یعنی ئینسان لە چوارگۆشەی ماڵێکە لە قاڵب دراوە لە سێگۆشەیەکە. لە بەینی چوار دیوارە. لە چوار دیوارە ئینجا ئەبێتە سێ گۆشە مەسەن سێ گۆشە وەکو دەلالەتی ڕابردوو ئێستە و داهاتوو ئەو سێ پایەی ژیان تۆ هەرێکێک لەو مەسە چوار گۆشەکان مەسە هەر یەکێ لەو پرۆژانە مەسە دەلالەتی خۆی هەیە شیکاری خۆی هەیە بۆ خوێندنەوەی پرۆژەکە لەوێشە ڕاستە تۆ کەوای ئەبینی هەستەکەی ئینسانەکان لە قاڵب دراون بۆ؟ چونکە ئەو هێڵانە زۆر بە بێ پچڕان یعنی بێفعل هەستەکەی قاڵبێکی نەحتیە لە ناو ئیشەکە دانراوە ئەوەش بڵێن شێوازی کارکردنی منە لە لە ناو ئەو پرۆژەیە لە چەند ئیشێکتا ماسی بەدی ئەکرێت ماسی چی ئەگەیەنێ لە لای تۆ و بۆچی؟ بۆچی ماسی لە نێو چەند کارێکتا بوونی هەیە؟ لە ڕاستیە ماسی وەکو ڕەمز وەکو سمبول دەمێ ساڵە من بەکاری هێنم هەر یادەوەری مناڵی خۆم ماڵمان لە سەرچنار بوو نزیک ماڵی ئێمە چەمێک بوو ئەمن باسیەکەم تقریبا 55 ساڵ لەمەوبەر هەمیشە ماسی هەستێ کرد هاوڕێتە هەمیشە هەستێ کرد بەشێکە لەو ژیانەی کە تۆ تایت مەلەمان لە ناو چەمەکە کرد ئەو پەیوەندی مناڵی من لەگەڵ ماسیە بەردەوام کاتە ئەمە یادەوەری مناڵێتەوە هەتاکو ئێستاش بەڵێ بەڵام بەشێکی کەی مەسەل ماسی نمونەی پاکیە نمونەی پەیامێکی گەیاندنە لە بینی تۆ و ئەوی کەیە مەسەل زۆر کات هەیە مەسەل باڵندە کە من زۆر باڵندەشم بەکارێناوە بەڵام لێرەیە ماسی بە شێوەیەکی گشتی وەکو سمبوڵێک وەکو نمونەیەک وەکو پەیامێک لە کارەکانە من بەکاری هێنا. زۆر باشە لەبەرئەوەی کە بێگومان هەتاکو لە ئیشەکان بڕوانیت پرسیاری زیاتر بە دوای خۆیان هێنێت و ئێمەش کاتمان کەم ماوە پێم خۆشە باسێکی کۆلێژی هونەر بکەین لە زانکۆی سلێمانی لە ئەمساڵدا بەڕێزە چونکە کە سەرۆکی ئەبێت ئەمانێ باس لە کارەکان بکەین ڕاگری کۆلێژی زانکۆی هونەری لە زانکۆی سلێمانی پلانتان چییە بۆ ئەمساڵ بۆ ساڵی نوێی دەستپێکی خوێندن؟ لە ڕاستیە بڕیارە یەکی نۆ. دەوام دەست پێ بکات بە ئۆنلاین. بە ئۆنلاین. بەڵێ بە تایبەت پۆلی دوو یەکی دەش دەوامی خوێندکار بە شێوەیەکی گشتی دەست پێ بکات بەڵام سەی 25 لە ناو زانکۆیا بێ ئەوی کەی بە ئۆنلاین لەبەرئەوەی 25 کە لەناو زانکۆیا بێت بێگومان ئەبێت بە ڕێنماییەکان بێت هیچ پلانێکتان بۆ داناوە؟ ئەبێ وا بێت کە ڕێنمایە تەندروستیەکان پیادە بکرێت بۆ ئەوەی کە بەرکەوتەی ئەم نەخۆشیە نەخۆشیەکە دەستنیشانی ئەوەیە کە چۆن بێ بەڵام پلانی ئێستا ئەوەیە کە یەکی دە بەشێکی لە ناو زانکۆوە بێ زۆرترینی لە ڕێگەی ئۆنلاینەوانێ خوێندکار. ئەگەر بارودۆخەکە بەم شێوازە بێت کە لە ئێستادا هەیە. ئەمە ئێستا ئەمە پلانەکەیە. بڕیاری ئێستەیە کە بەڵێ بڕیار بۆ ئێستا. بەو شێوەیە خوێندن بەردەوام بەڵام ئەبێت. ئەگەری هەیە بڕیارەکان بگۆڕێت و بێگومان پلانەکان کاتێک گۆڕانکاری کارەساتەکە بەسەرا زۆر بێ بێت. ڕەنگە ئەو بەشەی کە لە ناو زانکۆیە بەرکەوتەی خوێندکار بێ بێتە مایەی نیگەرانی تۆ ئەبێ ئەوەش بەو هیواین بەو کەم کەیتەوە. هیواین کە لەوە خراپتر نەبێت و زۆر زۆر ئاسایی بێت و بتوانن ئەوەی کە پلانیشتان داناوە بە ڕێگەی ئۆنلاین بێت لە نێو زانکۆکانا بخوێندرێت. کاک دکتۆر حەزەکەم باسێکی ئەم کتێبەشمان بۆ بکەی کە بەڕێز ڕێبوار سیوەیلی نووسیەتی لەسەر جوانناسی و شوناس کە پێم وابێت لەسەر کارەکانی بەڕێزتانە. ئەگەر لە باسێکی ڕاستی ئەومان ئەمە بۆ بکەی. هاوڕێ ئازیزم مامۆستا ڕێبوار سیوەیلی لە ئەزموونی ئەو نزیکی 25 بۆ 30 ساڵە بێ هاوڕێیەکین هەر کاتێک کە من پرۆژەیەکی هونەریم هەبووە ئەو ئەرکیەوەی کێشاوە خوێندنەوەی خۆی بۆ کارە هونەرەکان ئیتر لە ئەوروپاوانێ بڵێن لە لەندەنەوانێ تاکو ئەمە خیرە کە دوا پرۆژەم لە پرۆژەیەک بوو بچێ بۆ فەڕەنسا ئەو تێکستێکی لەسەر ئەو بەشە نووسی ئیتر کۆکراوەی هەموو ئەو بڵێن توێژینەوانە بەشێکیشی ماستەرنامەکەیەتی کە لەسەر ماستەرەکەی خوێندنی ماستەری منە کە لە جامیعەی کۆپنهاگن بڵێن نووسیوێتی. ئیتر ئەمە ڕەنگە کۆمەڵی توێژینەوەی ئەکادیمی باش بێت کە هەم بۆ خوێندکار هەم بۆ ئەوانەی کە حەزیان لە بابەتی هونەریە کە شیکاری کاری هونەری لە دیدی نووسەرێکی جددیەوە چۆن ئەخوێنرێتەوە. یانی ئەمە خوێندکاران ئەتوانن سوودی لێ ببینن؟ بێگومان هەم خوێندکار هەر کەسێ ئەتوانێ سوودی یەکێکە لەو کتێبانەی کە ڕێنمایی ئەکادیمی تیا چونکە وەکو عەرزم کردی ماستەرنامەیەکە لە بەشی فەلسەفەی جامیعەی دانیمارک کە کراوەتە کوردی لەگەڵ کۆمەڵێ توێژینەوەی کە و لەگەڵ هەنێ توێژینەوە لەسەر چەند هونەرمەندێکی کە کە لێرە پارێزگاری سلێمانی دکتۆر هەڤاڵ زەحمەتی چاپکردنی کتێبەکەیان کێشا. هیوای سەرکەوتنتان بۆ خوازین کاک دکتۆر زۆر سپاس ئێمە ئیتر هێواش هێواش ئەگەینە کۆتایی پرۆگرامەکە ئەگەر بەڕێزتان شتێکتان هەبێت بتانەوێت یاخود پرۆژێکی نوێتان لەبەردەسا بێ و بتانەوێت باسی کەن و ئێمە باسمان نەکرد بێ فەرموون تۆ توانی باسی بکەیت. زۆر سپاس تەنها ئەوەیە ئەو پرۆژەی کۆرۆنا و جەستەی ژن بڕیارە لە پاریس لەم زووانە نمایش بکرێ بە کارە ئۆریجیناڵەکان کە هیوادارم ئەو پرۆژانەی کەش کە لە ڕێگەی سۆشیال میداوەیە کە وەزع تۆزێ باش بێ بتوانین لە گەلەرێکانا بە واقعی نمایشی کەین و بڵێن هونەردۆستان بتوان بیبینن. ان شاءاللە هیوای سەرکەوتنتان بۆ خوازین هیواخوازین بەردەوام بن لە کارەکانتان ئێمە دووبارە خۆشحاڵ بووین کە بەڕێزتان ئەم ئێوارە لەلامان بوون لە ستۆدیۆ و میوانداریتان قبوڵ کردین سوپاس بۆ ئامادەبوونت هیوای سەرکەوتنت بۆ خوازین دووبارە سوپاس بۆ ڕێبوار سەعید کە بەڕێزیان شێوەکار بوون و ڕاگری کۆلێژی زانکۆی هونەرە جوانەکان بوون لە زانکۆی سلێمانی و سوپاس بۆ سپۆنسەری جلوبەرگەکانیشم کە پۆشاکی ڕوبیا لە گەڕەکی ئاشتی سەرو مەکتەبی گەشە و سوپاس بۆ ئێوەش کە هەتاکو ئێستا بینەرمان بوون هەتاکو و پرۆگرامێکی دیکەی ئەمڕۆ دەبینەوە میوانی ماڵەکانتان ماڵئاوا و تەندروست باش بن.